خوای گورتان لبیت خوشویستان من جلاسید کریم گرراوی بایولوژیست و نوسر و ورجیر لبواری پزیشکی ملی کردواری خومالی خوشحالم که لعلقی دومی برنامکتان برنامه رازیانه بخزمتان اگمو خوشویستانو کو برانم پیدا بون لعلقی کما مادام ناونشانی برنامکمان بنایو رازیانه ویا القی کم القی باز کردنی هیلا گشتکانی برنامکه بو برانم پیدا بون لعلقی دوما باس لە خودی ڕۆکی ڕازیانە بکەین تا بزانین ئەم ڕۆکە لە چۆ هەیە سوودەکانی چییە و چۆن بەکاردێت و تێبینیەکان لەسەر بەکارهێنەکانی چین خۆشەویستان و عزیزان ئەگەرچی ئێستا وەرزی پاییزە وەرزی ڕازیانە نییە کە ڕازیانە بە تەڕی بە سەوزی هەبێت بەڵام من چەند چڵێکم یاخود چەند بەشێکم لەگەڵ خۆم هێنا بۆ بەرنامەکە بۆ ئەوەی کە لە نزیکەوە جەناتان ئاشنا بن بە خودی ڕۆکەکە خۆشەویستان ڕۆکی ڕازیانەی چکە لێو ڕۆکانی کە لە بەهاردا سەوزە بێت و لە سەرەتای هاویندا پێ دەکات و بەرەکەی وشکە بێت و تۆوەکەی دەرەکرێت و بەکاردێت کە بەشی سەرەکی پزیشکی لە ناو ڕۆکەکەیە کە دواتر بە باسکەین کە ئەو بەشەی کە زۆر بەسوودە چییە بەڵام لە یادمان نەچێت کە ئەم ڕۆکە باڵا بەرزە کەسە دەبینن لە من باڵای بەرزترە ماشەڵا لە سەرچاوە زانستیەکان کە باس دەکات یەکێکە لەو ڕۆکە خۆڕسکانەی کە لە زۆربەی وڵاتانی کەمەرەی هەیە بەتایبەتی لە وڵاتی خۆشمان کە وڵاتی کوردستانە و بە شێوەیەکی خۆڕسک و لە زۆربەی وڵاتان دەتوانن بە چاندنیش سوودی لێ وەربگرن بەوەی کە دەستکاری ڕۆکی خۆڕسکی شاخ و کەژوی چۆکانە نەکەن بەو هیوایە کە من شاڵە لە بیرمان نەچێت ئێمە شەوڵ دەین ڕووەکە خۆڕسک و ڕووەکە سروشتیەکان وا لێ بکەین کە بە چاندن بە تۆ و بە قەڵەم ئەو ڕۆکانش زیادکەین بەوەی کە دەستکاری ژینگەی جوانی کوردستان نەکەین خۆشەویستان ئەم ڕووەکە وەکو دەبینن باڵای لە نێوان متر یاخود مەترینی و تا دوو متر ئەڕات بگر ئەگەر لە هەندێک شوێن کە شوهواکەی و ژینگەکەی و خاکەکەی کونجاو بێ لەوانەیە لە دوو مەتری زیاتر باڵای بەرزەوە بێت ئازیزان بە پێی سەرچاوە زانستیەکان ئەو پێکاتەی کە ناو ڕۆکی ڕازیانەیە هەیە ئەو وا دەکات کە بتوانین بڵێین ڕۆکی ڕازیانە یەکێکە لە ڕووەکە بۆنخۆش و تامخۆش و پڕبەها و پڕسوودەکان کە لە کوردستانی خۆمانە ڕێژەیەکی زۆر زۆر لە ڕازیانە هەیە خۆشەویستان ئەو پێکاتە چالاکی کەوا دەکات ڕازیانە سوودی هەبێت بۆ کۆمەڵێک حاڵەت یەکێک لەوانە زیتێکی هەلفریوە کە پێدرێ ڤۆڵەتایل ئۆیل یاخود زیت العطری هەندێک مادەی فلاڤۆنیدی تایە کە مادەیەکی بۆندارە و هەندێک ڤیتامین و هەندێک کانزای زۆر دەگمەن و زۆر بە نرخی تێدایە وەکو کالسیۆم پۆتاسیۆم مەگنیسیۆم سیلینیۆم ئاسن ئەمەوا دەکات کە دواتر باسی هەر حاڵەتێکمان کرد سەرتان سوور نەمێنێت چۆن ئەم ڕووەکە بۆ ئەو هەموو نەخۆشیە بەکەڵک دێت بەڵە خۆشەویستان ڤیتامین ئی تێدایە ڤیتامین بیەکانی تێدایە بەشێک لە ڤیتامین سی تێدایە لەگەڵ کۆمەڵ لە کانزاکانە جگە لە هەندێک مادەی عەتری و بۆندار کەوا دەکەن ڕازیانە ڕۆکێک بێت پێویستی ناوماڵ بێت پێویستە لە هەموو ماڵەکە هەبێت و هەمومان زۆر بە جوانی و زۆر بە وریایی و بەکاری بێنین خۆشەویستان ئەگەر بینە سەر بەشە پزیشکیەکانی ئەم ڕووەکە واتە ئەو ڕووەکە ئەو بەشەی کە بەکاڵک دێ بۆ خواردن و سوودەکەمان پێگێنێ ئێمە ئەگەرچی ئێستا وەرزی نەماوە بەڵام هەر بۆ جەنابتان هێنامان لەژێر ڕێگەکەی و لە زەویە سەلکێکی هەیە وەکو چۆن سەلکی پیازمان هەیە سەلکێکی هەیە ئەم ڕووەکە ئەو سەلکە لە زۆربەی وڵاتان وەکو چێشت بەکارهێنن چۆن لای ئێمە شێلم ئەخورێت خەڵکی خۆمان شێلم ئەکوڵێنێ یاخود با بڵێین جێزەر لە بەشێکە لە لەژێر خاکایە و قاژەکەی لە ناو زەڵاتەیە ئەیخۆی یان هەر چەوەندەر یان هەر ڕۆکێکی تر کە بەشی ژێرزەویەکەی بەکاردێت ڕازیانە سەلکێکی زۆر جوانی هەیە لە پیاز زۆر گەورەترە ئەو بەشە زۆر زۆر بەتام و خۆشە ئەوەی کە بەکاری هێنابێت بۆ یەک جار ئەزانێت چەند بەلەزەت و بەتامە دەتوانێت وەکو زەڵاتە یاخود وەکو هەر میوەیەکی تر سوودی لێ ببینیت تەنانەت لە هەندێک وڵات دەکرێت بە چێشت و چێشتێکی زۆر بەتام و خۆش و شتلەیەکی زۆر بەتام و خۆشی لێ دەکرێت ئەمە ئەو بەشەی کە لەژێر ڕێگەکە لەژێر زەویایە و کە پەیوەندی بە ڕێگەکەەوە هەیە بەشی دووەمی کە بەکاردێت و وەکو سەوزەیەک سوودی هەیە بۆ هەرسکردنی خۆراک و بە چالاکردنی دەستگای هەرس گەدە و ڕیخۆڵا بریتە لەو بەشە هەواییەکەی کاڵی بەشە هەواییەکەی گەڵاک وردەکانێتی لەگەڵ ئەو تۆوەی کە لە ناو بەشە هەواییەکەیەتی ئەویش بە هەمان شێوە وەکو سەوزەیەک ئەخورێت لە بەهارانە هیوادارین کە لە بەهاری داهاتوو هەر کەسێک لە ئێمە لە هەر شوێنێک ڕازیانەی بینی
بلان الرق ودري نكات حتى أكيد قد كيف ببرين وسود لا صوزكي وربجرين صوزيكي زور بتام خوش زور بتشيش زور بون خوش أو جاش يك دنيا سودية كسدين بس يكين بطل خوش ويستان هيك من ما بس مزياتر كلسري بوستين وبكم درو درجي بس يبكين بشي توكيتي يا خود بركيتي ك بشي سرشي بسيشكي بريتيا لا لتوكي ام بشا خوش ويستان ك بشي توكيتي ك بوردي اسبوتان باسكين اما شلون بكارديت و شوازي بكارنانكي سنجوري كي هيا اما توي رازيانه بدنك واروها بهراويش عزيزان بتايبتي خانمان وخشكاني برس ككاباني مالون زورجار داز رنجيني ايوا داز كراوي ايوا لبكارهناني بهاراتكانو روككان وادكات تامو تشيجو بون لناو مالكانا بخش بيو بلاو بيتو كيما دزانين هندك هست هي براسي جارواها تو حزل لخواردنيك لبر بونكي جارواها حزل لخواردنيك لبر تامكي جاروای حزل لخواردنی کل بر سودکی اگر تو روچی کیو کو رازیانت هبی کتامی خوشا کبونی خوشا ک سودیش یک جار زوره استباسیکین چی وای له تو کر دو راوستی تو دست بنو قینیو رازیانه بکارنی نیلا چش خانه کتا بو یلم لم ساتوا توی برس و خانمی برس کله مالایا یاخد برای برس کله افیسکی دانشتو له فرمانگکی تی له کمپانیا کی تی له شونن دانشتو پیویستا نمونه یک لرازیانه دلابه چطوکی به هر راوی چطوکی به دنگ بید لانی کم دتوانی چایی که لدروس کهید اگر لچشخانه شانمی دتوانی چایی که لدروس کهید سودکانت پیده گاد من پیشوی باسی سودکان رازیانه بکم پیم خوشا باسی چند شوازگ لبکارهنه نگی بکم که دواتریش دوباره کنم بوتان بپختی بلام سرطا پیم خوشا بزانن توی رازیانه به چند شوازگ بکار دید که او شوازانه براستی با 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 عربي لنكها نكهه كو تامبونك ادا با بخوارد نكت تو چای کی رش روزانه آمدی له مالو د 12 چاپ خوید ای بو آمدنی جار یک چای کی روزانه بخوید ک روچه ک لهر زانیه اتوانین بلین نمونی نی له کوردستانه لونه چلی روزانه به 5000 یک بیت بلم اگر چای کی فاخر درجه یک بکری بو مالکت به 15000 به 20000 چای چې رازیانه که هیڅ تی نه چي کله روی سود او دیان برامبري چای چې رش سودی هيا بلم نرخه کې شي دیان جار یا خو چندین جار کم تر شي واله تو کات کا بوستی تو چای چې رازیانه به کار نه نه مالک ته بو یې کوم شوازی به کار نه بریتی لا الا چای رازیانه اوش به شوې کا خو یې کمن به شوازی کی تر بلین لو شوازی بیت یا خو لو جوړه بیت کا پالفتی کی ته دایا خوشوستان ام پالفتیا بو هر پر داخ یک او د توانین بلین کوس کچا یک یان کم یک زیاتر ل توی رازانی تی اکین او کات به ارزوی خود اگر وست تو وکا خلطه دروز نکا چا یک د توانی توی رازانی کی تی اکین ک دن کونه هر دراوه بو نمونه اما دو کوس کچا یا خو سی کوس کچا تی یکم ام سی کوس کچا بو بو سی پر داخ او مم شوازا تو رازانی ک دناو پالفته کایا و پالفته کا رګره بیلوی کا رازیانه کا چته ناو اوکوا تو ته ته نه اوکی بخویته بلم هم دک برز معنی لوانی حسکات رازیانه کا خودی رازیانه کش بخوات او کاته تو رازانی هر راوته د توانی به همان شیوه مو سه پر داخ او یا خود بو چار پر داخ او که خزانه کی بچکولو ممنون د توانن بو چار پر داخ او کاکری ته قوری چی واوه لو حالت یا چوار کوچکی چا کمی زیاتر لا رازياني هرايو تيكيت بلان اما كي لبير ما نتشت اما دواي اوي كتو اوكت كلاوة اوكت كلاوة او جاتو ديد ام رازياني تيكيت شدن كيان تشتوك بوي بير ثانا خمو بوي كا بيو نكولينن زور بكوليتو دواتر او سودا بسيشكي كيهيتي لدى سيدا ياخد فيتامينا كان يان كانسان كان كناسكن بكولان لناو بشن زور بي خانواتا كان استبو شوازة چاليانين كا اوکی بو د کولینن دواتر او بشی که ایانویت ایکنناو پالفتکوا لناوی داینه بو ماوی پنج خلک یک با پیتر دم کشان النقیع دیفیوژن ام دم کشان وا اکات کتو او راز یانی لنا او کولا وکیا
كميك قرم بيت أو قرم بنواك هذا بيبه هلم لو هلميا كمالك مادة عتري وكمالك بابلين زيتي عتري هالفريوتيا أشد أدالة سرق باغي قوليك وأقرته بناو أوكا تو تامو بونو تشيجو سودي شد بيه قال حالتي علي بيرتان نشد داترتو ببالفتك راوي أو كما بستا أي كيتناو برداخيكو نوشيكيتو سودي بيه قينيت روزانا سي تابين جار بوته لو آيو رازاني ياخو لو چاي رازاني بخويتو استا أسان كاريش كراوا كا اگر توب تبي أم قوري و كولاندنو اگر دلانه بي لأوفيسكي خود لشوني كي خود قوري كاربايه بهمان شوا دتواني او كباس ما انكر بشوي تيباك واتا چاي سفري چاي كاتي بشوي تيباكا كان استا خوزقال برده سابوايا بلان بداخوا كا ام جورشتانه لكردستان زور پري پي ندراوا من كباس يكم خوش تبستان پيم خوش تنها خانمان جول من نگرن پيم خوش تنها و کسي كا اخواتو جول من نگره گنج اقلواني بلا من چي سوديه سيري برنامه رازيانه بكم باسي روكي كا ام روكي بوچي باشا يا خصو دكي چيا نخير گنج برستو استكلم قيلانيا بكاري بيشي دتواني بيروكي اقل برنامه كي منور بگريد ام رازيانه يا بكي ببزنس يك بو خود بچيت بزاني چون ام رازيانه پاكيجيني بو كريه چون پيچريتو چون كريتو كي سيتي باك و دواتر بتواني برهمي بينيد و لا ماركتا كان يخلشونا كان كرن فروشني بيوب كيت بيت سرشاوي كي داهات بو تو كواتا تنها برنامه كمان بو خانمان نيا تنها بو كسان اغنيه كبل ولا من صاغم اصلا هرسيري او برنامه انا شرناكم نخير گنجك ايوي بزنس بكا گنجك ايوي سركوتو بي لجاني خويا بابيت رازيانا اما لزور ولاتان كچوين بشداري پشان نيو دولت كان مان كردوا كومباني زور گوره گوره كارگي زور گوره گوره تنها لسر رازيانا كاري كردو بتنيا كارگي چتر تنها لسر روشي كتر كجاري كان تربو تام باسكين كاري كدوا هاتوا همو لانا كاني ام رازياني ام روكي ليكولي وتوا توجيني وكان لسري تشيا سودكاني تشيا تشاو بيكوني كومونا دكتوري هنا ولا سلام رازياني تشيا دواتر استا وكريتي ببزنس كي سركوتو بو خوي بو ويكا جياني خوي بدا بين كاو جياني تشي كرامتو شرف مندانه بشيت وكوت بان است تيباك يا اتوان لجاتي ام سري شي كتب سري شي زاني تشاك بينا کاش که شاید که پرداخی آوا بی کل دوایی بی پاله و بی خوره و اتوانی باتی باق بکاری بینی باتی باق که شباس مان کرد گنزانی خوش ویز دتوانن بته باتیو بر رزانی که باشکش تو کالا کانن تاو کردو باشکانی خوراکی انتاو کردو دتوانن بی کن سرچاوی کی دهات بیان بیر لوب کن و کشور رازیانه بکن با باتی باق بی کن با باشای سفری بی جرم بسر کافی داو شای خانه کانا کلتوری او بلاکوی لناو خال که کائما پیویسته شوازی جان من بگورین پیوسته نالی موازی لچای رشا که بینیم پیوسته چای رشا که کم که اینوا روشی اون در چای رش نخوین که راست کم یک سودی هی بلام زور خوریج لچای رشو خستا زیانی هی با لسی جمی چای کتا لچار جمی چای کتا چای کت که بچای که جایی سروشتی بی که بچای رازیانه اما واقعات که تو کلتوری چای خواردنوی جایی لناو خلکا ببی بباو و چای خانکان و کافتریاکانیش او کاتا بابلین سرچاوی که تری دهاتی هم وزاده بی کمال گنجی جوان که اسی بیکار و بیشن اوانیش جاری کتر دستیان کاری که گرید دزانن چون دستیان و کاری بگرید اچن رازیانه اکرن لکارگی اکی بچکولانه اچن اکن با تیباگ یعنی اکن با شوازی کی سینالی و نوزرف او کاتا بساس شد او کاتا ای فروش نو سرچاوی که دهاتا بیبو اوانیش اما وکو شواز راست خویه که بریتی لشوی خساندن لآوی کلاو که زورترین سودی لم شوازه بلام نبیر من نشه خوشویستان شوازی تریش من هی هنده کارگو کارخانه هی که توانی ویتی ام شوازی خساندن و کلاندنه به شوازی که ترسو لر رازیانه ور بگنه بونه منع است اما آیو رازیانه اما لامریکی تایبت با امریکی تایبت لکارگی کی تایبتا اما کلندراو دواتر بو با حلم حلمکی تکاوتو کپیوتر اوتکی گیایی اوتکی رازیانه بم شوازا اوکو اوی که تامی کر بید داخل اوی که باسی کر بید دزانید که تامبونی که یک جار خوشی هی او که توانی بپی اوی که لین سراو بکار هاتوا باو شوازا دا توانید کوزکی چی چشت یا کمی کمتر زیادر لگل کمی آواتی کلی که تو نوشی که تو سود لبر همکور بگرید اما لبر اتکیتی برنامه که لبر اوی که نمانی رکلام بو هیچ شتیب کن تنها اما آوی چی رازیانه او نمانی که رکلامی تبکی برنامه که شوازه کتر لشوازه کانی
بەکارهێنانی رازیانە خۆشەویستان بریتیە لە خوساندنی رازیانە لە سرکەیە. خوساندنی رازیانە لە سرکەیە. زۆربەی ماڵەکان ئێستا سواز بخوا لە کوردستانی خۆمان سرکە دروستەکەن. زۆر خۆشحاڵم کە گوێبیستە بم زۆر جا تەلەفۆنم بۆ کرێ سرکە چۆن دروستەکرێت چی لێ بکەین تەمێکی سپی دروست کردووە. زۆر خۆشحاڵم کە ئەبینم خانمان لە ماڵەوە دەستیان کردو بە دەستڕەنگینی و سرکە دروستەکەن. خامی بەڕێز کە تۆ سرکە دروست کردووە سرکەی تێ سرکەی سێ و لە ماڵەکەی خۆتا دروست کرد و دادناوە پێگەشتووە. ئەم جاوەرە کەمێک لەو سرکێ جیا کرەوە کەمێک لەو سرکێ جیا کرەوە بۆ نمونە نیو لتر لەو سرکێ جیا کرەوە. دواتر ئەم سرکێ کە ئەهێنیت سرکەی سێوە بۆ نمونە ئەم سرکەیە هەوڵدا بۆ شووشەیەکی 500 سیسی 500 ملی نیو لتر هەوڵدا نزیکەی 50 گرامێک رازیانە بە پێویستی خۆت ئایا هاڕاو بێت یاخود دەنگ بێ بیکەرە ناوی. کە کردە ناوی لی گەڕێ دوو هەفتە سی هەفتە داینی لە ناوی جارجار ڕای بەشێنە تێکەڵیکە مەم شێوازە تێکەڵیکە و داینێرە و لە شوێنێکی مامناوەنددانە زۆر سارد نە زۆر گەرم. ئەمە دواتر کۆمەڵێک لەو سوودانەی لە ناو ڕازیانەکەی هەیە ئەچێتە ناو سرکەکەەوە. ئەو کات تۆ دەتوانی بیپاڵیوی و ئەو سرکەیە خۆی لە ئەستا سرکەی سێوە یان سرکەی ترێیە دەتوانی مەم شێوازەش تۆ سوود لە ڕازیانەوە بگریت چونکە سرکە مادەیەکی تیژە پێکاتە سەرچێکی ئەسیتیک ئەسیدا ڕازیانەکەت بۆ دا ئەڕزێنێ تەنها ڕیشاڵ و بابلین مادە ناچالاکەکانی جیاکاتەوە ئەو مادە چالاکی کە لەناویەتی سرکەکە ناخۆی پارێزێت بۆکە بۆ ماوەی کە دوور و درێژتر تۆ دەتوانی سوود لە سرکەی ڕازیانەوە بگریت بۆ سوودانەی کە ئێستا باسیانەکەی. هەروەها ئاوی جایەکەش ئاوی ڕازیانەکەش دیسان بە هەمان شێوە دەتوانی بۆ ماوەیەکی درێژتر هەڵی بگریت. ئەگەر باسی لەوە بکەین کە شێوەزاری تری یاخو شێوازی تری بەکارهێنانی رازیانە چۆنە هەندێک شێوازی دەرمانی تری هەیە ئێمە ناچینە ناوی چکە کاری ئێمە نیە کاری پزیشکە بەڕێزەکان و دەرمانسازە بەڕێزەکانە وە لە کارگە و کۆمپانیا تایبەتەکان دروست دەکرێت. بەڵام من بیرۆکەی تانە دەمێت لەسەری بیرۆکەیەکە دەم بە پزیشکە بەڕێزەکان بە دەرمانسازە بەڕێزەکان زۆربەی زۆری کارگە و کۆمپانیا گەورەکانی جیهان ئێستا لە ڕازیانە دێن کەپسولێکی بچووک سۆفتجێڵ یاخود حەبێک یان شتێک دروستەکەن لە ڕازیانە بە بەتایبەتی بۆ کێشەکانی مناڵان چکە تامێکی زۆر خۆشی هەیە بۆنێکی خۆشی هەیە لە هەمان کاتە کۆمەڵە سوودی باشیشی هەیە بە تایبەتی بۆ غازات و بۆ ئاوساوی و بۆ ئازاری ناوسک و هەوکردنی گەدە و ڕێخۆڵە. کاتێ مەسە دەرگایەکمان کردەوە بۆ چوونە ناو سوودەکانی ڕازیانە چۆن ئەو کارگە و کارخانەنە سوودان لە پێکاتەی چالاکی ناو ڕازیانە وەرگرتووە بەوەی کە بیکەن بەشێوەی دەرمانی وەکو باسمان کرد بەرنامەکەی من بەرنامەیەکی خۆراکیە بەرنامەیەکە کە لە سنووری چایلێنان و لە سنووری هەندێک کەرەستەی سادەیە باس لە ڕۆکی لە ڕۆکە پزیشکەکانەکەین. بەڵام بیرۆکەیەکتانە دێنێ کە ئەمڕۆ زۆربەی دەرمانخانەکانی کوردستانیش تەنانەت چەند دەرمانێکیان تێدایە کە لە ڕازیانە دروست کراوە. ئەوە جێ خۆشحاڵیە ئاشناکردنی جەنابتان بەو دەرمانانەی کە پزیشکە بەڕێزەکان ئەینووسن کە دەرمانسازە بەڕێزەکان سەرفێکن بە ڕەچەتێکی پزیشکی بۆ منداڵە چاوگەشەکان و بۆ هەندێک لە خانمان دڵنیابن کە مادەی ڕازیانەی تێدایە بەتایبەتیش بەهۆی بوونی ڕێژەیەکی بەرچاو لە هۆرمۆنی ئستروجین کە شیری خانمان زیاد دەکات تا هەمان کاتیشا سووری مانگانەیان چالاکە کات و بەهێز و بابلین ڕێکی خاتەوە لە کاتی خۆیان بێت و لە هەمان کاتیشا هاندانی ئەوەیە کە خانمی بەڕێز کە مناڵی ببێت بە هۆرمۆناتەکانی کەشی ڕێکە خاتەوە. لە هەمان کاتیشا خانمان دەپارێزێت لە تەمەنی کە پێی دەوترێت نائومێدی من لەگەڵە وشەیان نیم کەس لە ڕەحمی خوا نائومێد نابێ ئینشاءڵا بەڵام لە تەمەنی 45 ساڵ بەرەوسەر ئەو خانمانی کە لە سووری مانگانە دەوەستن ئەوانیش پێویستە ڕازیانە زۆر بخۆن. لەبەرەوەی بەهۆی کاریگەری لەسەر ڕێخستنی هۆرمۆنەکانەوە ئەو خانمانە ئەگەر بێت و هەندێک لە تێکچوونی هۆرمۆنەکان کە لێرە باسێکی ور ناکەم ناچمن ئەو باسەوە کە چۆن خانمان بەهۆی لە کارکەوتنی هەندێک هۆرمۆن تێکچوونی هۆرمۆنات لە سووری مانگانە ئەوەستێن دواتر توشی هەندێک مزعفات و دەراویشتەی خراپە بن بە تایبەتی ئێسکە نەرمە و هەندێک فشەڵ بوون و ناسک بوونەوەی ئێسکەکانیان. بەڵام ڕازیانە ئەو کێشەشان بۆ حەلەکات بەهۆی ڕێژەیەکی زۆر لە کالسیۆم و لە مەگنیسیۆم و لە سیلینیۆم و لە پۆتاسیۆم و لە فسفۆر کە پێکاتێکی سەرەکی ئێسکەکانە.
خانمانی بررس ام علقی علقی ایو بول بیرتان نشد نبیرتان نشد که سود رازیان ور بگرن بکنه جمی سرکیتان ل ل پیش خورد نکن به تایبتی لبروی ل منالی کی کورپی یک ساله و رازیانا دوست و رفیق و هاوریمانه حتی تمنی پیری حتی لیواری قبر بتایبتی او خانمانی که لتمنی چلی پیان جو پنجا برو سر و ارون پیوست روزانه چای گدو چا یا خوصی چای رازیانه بخون با کشانی که باس مان کن ازاری سوری منگانت هبوا ورده ورده نارکی تبوا چاکی بیتو لتمنی چی کم تره لتمنی چلی پیان جو پنجا برو سر وی دیسان به همان شیو رگری لکومون نخوشی در هاوشتی خرابی تر تکل کواتی سباسی چی مان کرد؟ باسی منالا شاوگشکان مان کرد که رازیانه بایان پیویستا اگر بیا تو بونمونا چای نیو کوچکا چا نیو کوچکا چا ل ل ل رازیانی هاراو که تناو پیاله ای کلا بابا لیگر رجر پیاله کبده بسر یا بوی که کنتامینیشنو پیز نبید دواتر بی پاله و لو نیو پیاله ای کلا بابا که رازیانه که تیا خوصا با ماوی پینچ خونک هون در با کوچکا چا روزی چنجاریک او ایوی رازیانه بده بمنالا چاوگشکت با کوچکا چا بیره شش کازمی جاره پینچ کازمی جاره انجاب زانت غازات و اوساوی و ازاری ناوسکو گریانو ورکی نامن جاریش که سلطانی به خوشویستان لو سودانی که با ما باز کردن لسودکانی روش رازیانه به تایبتی توکی و بیرتانی هن مو که چند سودی که زور گرنگی و کل سرچاو زانستیکان باسی دکات یکمیان به هوی بونی ماده استروژین نو توی رازیانه خوشویستان با زوربه چشکانی خانمان به سوده به تایبتی با زیاد کردنی شیر با رخصنی هرمونکان با تمنی سوری چلو پینجو پنجا سالی لهمان کاتیشا او سودی که لناو توی رازیانه هی با مناله کی ساوا و گورتریش به تایبتی اوانی که ازاری نوسکان هی او منالانی که اشتیهایان کما بو اوان زور زور بسوده اشتیهای نکاتوا و حزیان بخو بو خواردن زیاده کات بویا شیشی سرچی اتوانی مرین امروی منالان به هوی که ملک برهمی لقتون راو برهمی هاوردکراوی خرابی بازار رکان منالان دور کتون تو لخواردنی تندرست دتوانی خانمی بر رستو بر رازیانه والی منالکت کی پیش جمعی خواردن چایی که رازانی بره به شوازی که تربی داره که حزی لیتی بایب کرنه و چشتکم و بایی حزی با خواردن زیاد کرد لهمان کاتی شاو کسانه شی کتمه نیشان هی چشه کولون چشه غازادیان هی ازاری نو سکو گدهان هی با اوانی جر بسوده با همان شی و دتوانن روزانه وکو باس من که 3 تا 4 تا 5 چای لچای رازانه بخونه و سوده کی باشن پیدا کرد آخر خال که می باسی کم دو خال بکم چپک گلی برنامه کو بکم دیاری و جنابتان بو همو کسی که به تایبتی لی ملاته به داخل و کتوشین و زانستکان پی مندلین چشه کمی ویتامین دی و چشکانی پیوندی دار به ایس کوا چشه یکی زورن هندگ لیتو جنوکان دلن لسطا 85 خلچی سلمانی لانی کم یان کردستان ویتامین دیان کما تتوانین سود لرازانی ور بگرین به های کومل پیکاتی باش که فسفورا که کالیسیوما تتوانین روزانه 4-5 جار و کوت مال چای رازیانه یا خوله بر همکانی تری که آماده کراون بکار بینن با وی که او نقص او کمیت آن هیله ویتامین دی یا خود او چشای که آن پیوندی به اسکو هیا قربیب کنه و با بکارانی رازیانه همو امانی که باس مان کندن خوشویستان بنرخی چی کم لبردستا لبازار رکان رازیانه زوره و رازیانی کردی زور بون و تامی خوشتره لو رازیانی که لولاتانی که با من هنرده اکرید و با من دید لبروی که وکو پزیشک کنکان حکیم ملیکان و تیانه نخوشی هر گلو نتوو ملتیک بر روککانی او ملتا یا خود او خاکا چاره سر کرید که للنا ولاته که خوی در بید قواتا تو کردی چی که لملاته دزید حتا رازانه چی کردی پیرژنه چی دای حاجه چی کرد ما بید نچی رازانه بکری لشونه که هی برهمه کی درکیه و لواچه هندیک موادی کیمیایی شی تیا بکار بید لواچه با شوازی کی دستکرد و کیمیایی گوره بکرید و بچند رید و بیت برهم بلام اوی خوان دلنیا این که لسه داست سرشتیه دعا خال کلی بیر من نشه خوشتویستان بیرتانی بین ما اوی شویه که حتی اتوانن
جنگی کردستان دپارێزن چونکە جنگەیەکی زۆر جوانە جنگەیەکی دەوڵەمەنە جنگەیەکی فرەڕەنگە هەموو جۆرە ڕۆیچێک لە کوردستان ڕێت هەموو جۆرێک ئەوەی خۆمان هەمانە خۆڕزکە سەدان و هەزاران ڕۆکمان هەیە بەڵام خاکەکەی ئەوەندە بەپیت و بەبەرەکەتە هەر ڕۆیچێک لە هەر وڵاتێکی ترەوە بهێنی دەڕوێت چونکە من ئەڵخەکانی کە باسی زەردەچەوەتان بۆکەین باسی زەنجەفیلەکەین باسی دارچینی مێخەک مۆرینگا کە باسی ئەماناکەین لەوانەیە خەڵکێک بڵێ کاکە خۆم ڕۆکە خۆڕزکی کوردستان نییە ڕاستە بەڵام دەتوانین بهێنین بڕوێنین بکەینە سەرچاوێکی داهات بۆ خۆمان کەواتە تۆ ئەتوانن ئەم خاڵم بۆیە باس کرد دەستکاری ڕۆکە خۆڕزکەکان و کەزوچێوەکان و دەشتەکان مەکەن ئەگەر ناچار بوون ڕۆکێک سوودی لێوەربگرێن هەوڵدە بیبرا چەند لقێک لێکەرەوە و سوودەکەی خۆتی لێوەربگرە و کەڵکی لێوەربگرێ و لە ڕێگە و دەری مەکە بابمێنێتەوە یان ئەو برا جوتیار و برابر ڕێزانی کە کاری کشتتوکال و جوتیاریەکەن هەوڵ دەن بە شێوەی چاندن بە تۆوی ڕازیانە بچێنن و با کێلگەیەکی ڕازیانەمان هەبێ با کێلگەیەکی ڕشکەمان هەبێ با کێلگەیەکی کونجی و کەتان و کێلگەیەکی جاترەمان هەبێ کە ئەم ڕۆکانە ببنە سەرچاوەیەکی داهات هەم بۆ کاکی جوتیار هەم بۆ کۆمەڵە گەنجی بێئیش کە ئەمڕۆ نازان لە بێئیشیا چی بکەن ئێمە پشت بەخوای گەورە بەرنامەکەمان چەندێک بۆ پەیوەندی لەوانی بەلایانی تەندروستیەوە بێت دوو ئەوەندە وای لێکەین پەیوەندی بە دەستی کار و هەلی کارەوە هەبێت دەیان کەس ئەتوانێت سوود لەم بەرنامەی وەربگرێت هەلێکی کار بۆ خۆی بدۆزێتەوە بچێت سوود لە کشتتوکاڵ و بازرگانی و پیشەسازی ڕازیانە و ڕۆکەکانی تر وەربگرێت تاڵکەی سێم بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ